ئاگردانێکی بە بەر دروست کردووە و با کۆکردنەوەی هەندێ جار و پووش بەم جۆرە ئاگرێک دەکاتەوە. خەلیل لەگە خێزانەکەی هاتۆتە گەشت و سەیران بۆ یەکێک لە سەیرانگەکانی کوردستان. کتریەکەی پڕ لاو دەکات و دێنێتە سەر ئاگردان بۆ چاکردنی چایەکی تایبەت. خەلیل دەڵێ چای سەر ئاگر و بەم جۆرە چاموچێژی خۆی هەیە. هەر کوردێ بڕواتە سەیران ئەمسایە دروست دەکات، بەڵام دەبێ ئاگاداری ژینگە بین ئاگر لێی نەکەوێتەوە. کە دێنە دەرێ هەموو جار کە دێن دەبی ئاگرێکی هەر دروستکەین، دار خۆشترە، جیاوازی هەیە، دامەکە چاوەکەی دروست دەکەین یان خواردن دەبی هەر لەسەر داران گەرم بکەینەوە. هەم گەرماکەش خۆشترە، خاستن سەرمابی و بەهاربی تین و گەرمای خۆشە و بە داریش تامی جیاوازە، هەر دەبی دروستکە لە بۆ خۆشی خۆشمان. ئەلە هیوا فێرە چاو بوونە چاش خۆشە تامی تەمەند ئەگەر ڕۆژانە خۆم چام نەخۆم سرم دێشیتن، فێرە چاو بووینە چاش خۆشە تامی هەیە، ئاوی گەرمە و سوودیشی هەیە تەمەند چا لەسەر داریش خۆشترە تامی، هەر دەبی بکەین چاش هەیە مسای هەیەک بە شێوازێک دروست دەکا، هەیە تامی دەدا تێ هێل و دارچین و گول و شتیوای تێدەکا، هەشە بە تەبیعەتی خۆی دروست دەکا بە سادەیی. مەقسوود لە سەیرانگەیەکی دیکەیە و بەم جۆرە بە شێوازێکی تر چای دروست دەکات بە بەکارهێنانی سەماوەری خەڵوز. ئەو دەڵێ ئەم سەماوەرەوە دەکا ئاگر نەکەوێتەوە لە ناو ژینگەکەمان. مەقسوود خۆی هاوڕێی بەردەوامی چاییە، ڕۆژانە زیاتر لە 10 چا دەخواتەوە. ئەو دەڵێ چای دەشتی و بەدار دروست بکرێ بەشێکە لە کلتوری کوردەکان. تەمانە بەخۆم زۆر چاخۆرم جگەلەوەی کە ئەو چایمان هینەیە بەم شێوەیە، ئەم دەستگایە لەبەر دارە بەو شێوەمان هینەیە، نەکەوە داری تر بکەینەوە و ئاگرێکی هەرکەین و هەم لەسەر مەسەلی ژینگەش لەماکەدا ئەو دارکە ئەو سەمارەمان هینە ئەو جۆرە کە دارەکەی لە ناودادەنین لەبەر پاراستنی ژینگە و هەم جوانیەکەی و دارەکانیشمان وشکن. ئەو دارانەمان هینە ئێستا لێرەوە بی ژینگەکەی بپارێز نوشکن و پاشان کە هەڵستین بەنسبەت چا خواردنەوەکە ئێمە لە ناو کوردەواری خۆ زۆر بیر بەکەوتەکانیش قەدیمەکان هەموان دەرێن چا، یعنی ئێستا مکە میوانم هات یەکەم جار چایی دەدەمێ، یعنی کە دێ دەرێ تاخمە چای چی بینە خێرا ئەو تاخمە چای چی بینێرە بە میوانەکان. گەشت و سەیرانی نەورۆزی کوردەواری لە هەر سەیرانگەی بێت بێ ئاگر و چا نیە. زۆرێک لە هاوڵاتیان دەڵێن جیالەوەی چا خواردنەوەیەکی ئارامکەرەوەیە، لامانکاتیش دروستکردنی چای سەر ئاگردان و بە دەستوری کوردەواری هاوڕێیەکی دێرینەی کوردستانیانە و لە کاتی خانەخۆیی و بۆ ڕێزگرتنی زیاتر لە میوان بەکار دەهێنرێت. هێرۆ مەولودی، کوردستان 24، هەولێر.